هەڵە تێگەشتنێکی باو لە ناو زۆربەی یاریزان کە دێنە جێم و ئێمە کێش سەر بخن فەتوێیە گەینەر یا کار بەکار ئەهێنن کێشیان سەرەکەی بۆ مانگی دوو مانگ دوو کیلۆ سێ کیلۆ تا چوار بۆ پێنج کیلۆ بەپێ کەسەکە کێشی سەرەکەی پاش فەتوێیە وازی لێهێنێ و ئەڵە کێشم دابەزیوە ئەم بەڕێزانە ئەبێ تێب بگەن پێش ئەوە کار بەکار بێن یا گەینەر بەکار بێن ڕۆژان 2000 کالۆریان پێگەشتووە بە یارمەتی ئەو تاو کرده خوراکی و گیانوی رو دو پیانسا و سی هزار کشیان سه کیلو چوار کیلو سر کودوا ام چند کیلو که کشی سر کودوا به نو آسته کالوری روزانه بگه به جسمی تا او کشه که بده سی هنوا بتوانی حفظی که و تثبیتی بگه بلام که وزی لینه یک سر کشه که بده سی هنوا لده سی هنوا ابه چی بگه بیره که کش سر بخوا سر رای اوا به 2000 کو گیانوی به 3000 کالوری ابه رژه کی زیاد کالوری بگینه به جسمی خوی تا بتوانی کشی لو زیادتر کن نه با عکس او به او که زیادی کرده قطع ایشی بکه چی بده سینا و لمانگی دو مانگا لدو هفته و سه هفته بگره کم تریش لده سینا هر دم رزانیاری هر